سڵاو ئازیزان، بەیانیتان باش، بە هیوای ڕۆژێکی باشم بۆ هەمووتان. ئەمڕۆ لە کلینیکی ڕۆژێکی نوێ ویستمان بابەتێ باس کەین کە گرنگە بۆ خانمان و بە تایبەتی بۆ خێزان گرنگە، کە ئەویش شێوازەکانی ڕێگریکردنە لە دووگیان بوون. بۆ ئەوی باسی ئەم بابەتە بکەین، بەڕێز دکتۆرە ڤیان سەعدی، پسپۆری نەخۆشیەکانی ژنان و مناڵبوونمان لەگەڵە. بەخێربێی دکتۆرە، بەیانیت باش. بەیانی جەنابیشت باش. زۆر سپاس دکتۆر. بابەتی ڕێگریکردن لە دووگیانی یاخود مناڵبوون یەکێکە لە بابەتە گرنگەکان بۆ خێزانێک. ئایا ئەم شتە تا چەند گرنگە و لە چ کاتێکا زۆر پێویستە و دواتریش باسی شێوازەکانی بکەین؟ خۆی جاری تریش باسی ئەم مەوزوعەمان کردو هەر لێرە، بەس لەبەر پێویستی مەوزوعەکە باسی ئەکەینەوە. خۆی مەوزوعی ڕێگریکردن لە دووگیانی، واتە منع، با بە زمانی خەڵکی قسەکەین منع، زۆر مهمە کە ڕێنمایەکی باش بیرێ بە خەڵک، چونکە لە خراپ بەکارهێنانیە. یعنی ئەگەر خەڵک بەکاریشی بێنێ بەس بە غەڵەت یا بە خراپی بەکار بهێنرێ، یەکەم وا ئەکات سکی بێت، دووهەم وا ئەکا ئەو ئافرەتە بێزار بێ لە شێوازی مەنعەکە و بە مەجبوری واز لەو مەنعە بێنێ. بۆیە زۆر باشە کە خەڵک بزانێ چۆن چۆنی ئەو شێوازانە بەکار بێنێ. بەڵێ دکتۆرە، شێوازەکان ئەگەر لە سادەترینەوە دەست پێ بکەین چییە و باسی ئەوە بکەین کە تا چەند سەرکەوتووە و باشی و خراپیەکانی چییە؟ خۆی بە شێوەیەکی گشتی مەنع ئەکرێ بە دوو بەشەوە، بەشێکیان ئەوەیە کە بە یەکجاریە قەتعی، یانی تە جارێکیکە ئەو خێزانە مناڵیان نابێتەوە، ئەو ئافرەتە مناڵی نابێتەوە، ئەویش بە بڕینی بۆری ڕەحمە لە ئافرەتە یاخود بۆری بڕینی بۆری تۆو لە پیاوە. بەڵام شێوازی دووەمیان ئەوەیە کە ئەو فەترەی کە بەکار ئەهێنرێ ماوەی خۆی هەیە، هەچ کاتێک ویستی مناڵی بێت ئەتوانێ بیوەستێنێ یان لا ببرێ ئەو شێوازی مەنعە و دیسان سک بکاتەوە. بەڵێ دکتۆرە، ئەو شێوازەی یەکەم کە باست کرد کە بە هەمیشەییە، بێگومان چانسی مناڵبوون و دووگیانبوون 0% ئەبێت و ئەمانە بۆ چ خێزانێک زیاتر گونجاوە؟ خۆی ئەگەر بەو ڕێگەی کە لە لای خۆمان زیاتر ئەکرێ و یاخود لە تەبعەن لە دەریشەوە هەر ئەکرێ بە تەواوەتی بۆرێکە ببڕی ئەتوانی بڵێی سفرە، یانی بە حەدێک زۆر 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 کەمە چانسی سکبوونە، ئەویش کاتێکە کە تۆ ئەو بۆریە ئەبڕی، بە شێوازی بڕینی بۆریەکە فەرقی هەیە یاخود بە بەکارهێنانی ئەگەر تەرەقە دانرێ بۆ داخستنی بۆری ڕەحم ئەگەری دروستبوونەوەی سک هەیە. بەڵام ئەمە بۆ کێ ئەبێت؟ بۆ ئەوانەی ئافرەت بڵێ خێزانێک یاخود ئافرەتێک کە خۆی بە ویستی خۆی بە هیچ شێوەیەک بڕیاری یاوە تر سکی نەبێتەوە. تەبعەن ئەمە دوای ئەوەی کە بە تەواوەتی ئینی لەگەڵ ئەکرێت. Consent و مناقەشەی لەگەڵ ئەکرێت. بەڵێ counseling ێکی باش ئەکرێت لەسەر ئەوە، گفتوگۆیەکی باشی لەگەڵ ئەکرێت کە لەسەر باشە و خراپەکانی ڕێگەکە و بڕیاری هەردووکیان خۆی و مێردەکەی کە ئەمە ئەم لە ئەینیان قبوڵە. ئەمە لەوانەیە بەس تەنها لەبەرەوەی کە تەواو بڕیاریان ناوە مناڵیان نابی، یاخود بۆ ئافرەتێک کە دروستبوونەوەی سک زۆر زۆر خەتەریاتی هەیە بۆ ژیانی، بۆیە یاخود بەکارهێنانی مەنعەکانی تر زۆر خەتەریاتی بۆی، بۆ نمونە ناتوانێت حەبی مەنع بەکاربێنێ، ناتوانێت شتێکی کە بەکاربێنێ، لەبەرئەوە بۆی 100% سک نەکا ئەمەی بۆ دائەنرێ و پێشنیاری ئەمەی بۆ ئەکرێ. بەڵێ بێگومان ئەمەش بابەتێکی گرنگە دکتۆرە، باسی ئەوت کرد ئەو خانمانەی کە ڕەنگە ئەگەر دووگیان ببن مەترسی بۆ سەر ژیانیان هەبێ، ڕەنگە هەندێ جار پزیشکەکە ڕێنمایی خانمەکە بکا کە نابێ جارێکی تر دووگیان بێ، بەڵام زۆر بە گرنگیەوانێ وەری نەگرتبێ. ئایا ئەو حاڵەتانە چییە کە ئەبێ خانمەکان زۆر وریا بن کە ژیانی خۆیان و ژیانی ئەو مناڵانەیان کە هەیانە ئێستا ڕەنگە تێک بچێ گەر دووگیانیەکی تر بکات؟ خۆی زیاتر ئەو حاڵەتانە حاڵەتی هەناویە یاخود باتنیە، بۆ نمونە دڵی تەواو نییە، بۆ نمونە شەکرێکی یانی کۆنترۆڵ نەکراوی هەیە، زەختی هەیە، نەخۆشی گورچیلەی هەیە، یاخود دەرمانێکی هەیە کە ئەم دەرمانە زۆر خەتەرە لە سەر دروستبوونی مناڵ، کۆرپەلەکە نوقسانەکە، وازهێنانی دەرمانەکە خەتەرە لە سەر ژیانی دایکەکە، بەردەوامبوونی لەسەر دەرمانەکە و بوونەوەی سک ئەمە مناڵی نوقسانی بۆ دروست ئەکا. یاخود حاڵەتێک مەسەلەن لە کاتی ئەخیر مناڵە تووشی مشکلێکی زۆر زۆر گەورە بووە کە ئەمە ئەگەری دروست دووبارە بوونەوەی زۆرە، بۆیە یعنی باشتر وایە ڕێگریکی قەتعی بکرێ و ئەو ئافرەتەش هەموو وەختێ لە سترێسا نەبێ، سکم بوو سکم نەبوو، سکم بوو سکم نەبوو، مەنعەکەم بەکەڵک هات بەکەڵک نەهات. خۆت ئەزانی لە وڵاتی ئێمە مناڵ لەباربردن بە قانونیەن و دینیەن مەمنوعە. ئەگەر لەم حاڵەتەشا بێ هەر بە لیجنە ئەکرێ و ئەم لیجنەیەش خێزانەکە هیلاک ئەکا و. لەوانەیە عەزێتێکی زۆرە بۆ دایکەکە مناڵ لەباربردن و بەڵێ و مەسروفێکی زیایە بۆ خێزانەکە لەبەر ئەوە ڕێگریکردنەکە باشترە. بەڵێ دکتۆرە ئەگەر باسی شێوازەکانی ترمان بۆ بکەی کە شێوازێکی کاتیە کام جۆرەیان باشترینە لە ڕووی بەکارهێنان و لە ڕووی ئەوەی کە دڵنیا بێ کە لەو کاتە کە بەکارێنێ دووگیانی ڕوونادات. خۆی کە ئەڵێی باشترین مەنع ئایا لە ڕووی ئەوەی کە کەمترین فەشەلی هەیە یا لە ڕووی ئەوەی کەمترین لایەنی سلبی هەیە؟ بەڵێ. ئەگەر بڵێ لە لایەنی ئەوەی کە کەمترین چانسی سکبوونی هەیە لەگەڵیا، کەمترین چانسی فەشەلی هەیە، ئەوە ئەتوانین دەست پێ بکەین بە ئەو دەرزی مەنع. تەبعەن دوای ئەو وتمان بڕینی بۆری ڕەحم حەزکەم یەک شتیش ڕوون کەمەوە لە ناو خەڵکی ئێمەیە شتێک باوە کە پێڵێن هەڵگێڕانەوەی ڕەحم بڕینی بۆری ڕەحم خۆی ڕەحم هەڵناگێڕێتەوە چونکە خەڵک نەخۆش ئەپرسێت ئەڵێ بۆم هەڵەگێڕیتەوە یان بۆرەکانم بۆ بڕی لە ڕاستە بەس بڕینی بۆری ڕەحمە یاخود داخستنی بۆری ڕەحمە ئەگینا هەڵگێڕانەوە نییە. حەزەکەم ئەوە بۆ خەڵک ڕوون بێتەوە. زۆر گرنگە چونکە هەندێک دەستەواژە و هەندێ بیروبۆچوونی هەڵە هەیە کە ڕەنگە بۆ چەندین ساڵ بەکار هێنرابێ بەڵام خۆی بنەمایەکی ڕاستی نییە و تەنها دەستەواژەکە ڕەنگە بەکار هاتبێ. بەڵێ و زۆر زۆر موسڕیشە ئەڵێ دکتۆر گەر بۆم هەڵگێڕیتەوە باشترە وەک لەوەی بیبڕی. ئێ دوای کە تۆ ئەڵێی بۆم بڕیویت لەوانەیە شکاتت لێکا خۆ من داوای بڕینم نەکردووە. وانییە؟ بە نیسبەت ئەوەی کە ئایا چ ڕێگەیەک کەمترین فەشەلی هەبێ؟ دەرزی مەنع یاخود دانانی لەولەب کە ئەمەش بە کوردی پێڵەن دانانی دەستگا دەستگایەکە ینی جیهازێکی بچکۆلەیە ئەخرێتە ناو ڕەحمەوە کە ئەمەش چەند جۆرێکی هەیە ئایا مسە ئایا هۆرمۆنە هۆرمۆنەکە قایمترە بەڵام ینی لایەنی تری هەیە وەک لە مسەکە یاخود دانانی بڵێن stick ی progesterone لە ژێر باڵا دائەنرێ کە ئەمەش هەر هەمان ئیشی لەولەبی هۆرمۆنەکە ئەکا و زۆر زۆریش قایمە بە مەبەستی ئەوەی کە بڵی سک ناکا. پاشان یەینە سەر ئەوەی کە بەکارهێنانی حەبی مەنع. حەبی مەنعیش دوو جۆرمان هەیە. خۆی سێ جۆریشە، جۆریکیان ئەوەیە کە ئیسترۆجین و پرۆجسترۆنی تیایە ئەوە بەقوەترە، جۆریشیان ئەوەیە تەنها پرۆجسترۆنی تیایە کە ئەمە لایەنی سلبی کەمترە بەڵام زەعیفترە خۆی، بۆیە لە ژنی شیردەرا زیاتر ئەم جۆرە مەنعە بەکاردەهێنرێ. حەبی مەنعی سێهەم ئەوەیە کە پێ ئەڵێن حەبی مەنعی تەواری یان خود کتوپڕ، بۆ نمونە ئەو شتە ڕووی یاوە و لە ماوەی 24 سەعاتە ئەگەر ئەو حەبە بخوا تەبعەن خۆی هەتاوەکوم ماوەیەکی کەم تەئسیری هەیە باشترین ئەوەیە لە 24 سەعاتا بخورێ ئەمە ڕێژەیەکی زۆر لە ئیسترۆجین و پرۆجسترۆنی تایە بۆی بتوانێت کتوپڕ ئیشکە ئەمە جۆری سێمی حەبی مەنعە لە دوای حەبی مەنعینە سەر ئەوەی کە بەکارهێنانی کۆندوم و یاخود بەکارهێنانی شافی مەنع دوای ئەوە یەتە سەر ببوورە تەبعەن شتی کە هەیە کە ئەوانە زیاتر لێرە نین. بەڵام بەکارهێنانی مەنعی تەبیعی کە مەنعی سروشتیە ئەمە بە شێوەیەکی گشتی جۆرەکانی. بەڵێ دکتۆر ئەگەر بگەڕینەوە سەر ئەو شێوازەی کە باست کرد کە ئەو هۆرمۆنەی کە لەژێر پێستا دائەنرێ لەگەڵ ئەوانەی کە وتە پێوترێ دەزگا یاخود هەندێک جار پێوترێ لەولەب لە ناو خەڵکە لەولەب. بەڵێ ئەمانە تا چەند ساڵ ئەمێنەوە چەند پێویستی بە گۆڕانکاری و دووبارە بەکارهێنانەوە هەیە و ئایا هیچ زیانێکی لاوەکی هەیە کە کاتێک خانمێک بەکاری ئەهێنێ؟ خۆی ئەم جۆرە دەزگایە کە ئەگەر هی بن باڵا ژێر باڵەکە بێت یاخود هی ڕەحم بێت ئەمە هەردووکی پرۆجسترۆنی پێوەیە هۆرمۆنی پرۆجسترۆن هی ڕەحمەکە مرینایە مرینای ناوە چونکە هەر تەنها شەریکێکە دروستیەکە بۆ ناوە دەرێکە ئەمە بۆ پێ ساڵە. ئەوەی ژێر باڵەکە بۆ سێ ساڵە ئەگەر یەک stick بێ هەبوو فەترەیەک هەبوو دوو stick بوو ئەو بۆ 4 ساڵ بوو تەبعەن جاران کە ئەوەڵ داهات زۆر بوون مەسەلەن 10 stick بوو شەش stick بوو جار بە جار کەم کرایەوە تا گەیشتۆتە سەر یەک stick بەس یەک stick ەکەی کە ئێستا هەیە ئەوە بۆ سێ ساڵە. ئارازی سلبی ئەوەیە کە وەکو هەموو لەولەوێک کە ئەگەری هەیە بجوڵێ. لە جێ خۆی بترازێ بۆیە ئەبێت ئەو ئافرەتە ناو بە ناو فەحسێکی بکات ئیتر لە ڕێی دکتۆری مختەسەوە بێ یاخود خۆی فێرکرێ چۆن فەحسی خۆی بکە. هەست بە هیچ نیشانەیەک ئەکا خانمەکە کە ئاماژە بێ بۆ لەوانەیە هەست بە هیچ نیشانەیەک نەکا لەوانەیە کاتێ هەستی پێ بکا سکی هەبووە. بەڵێ یاخود هەتا ی ژێرباڵەکەش ئەگەری ڕۆشتنی هەیە بجوڵێت بەڵام زۆر زۆر کەمە ئەو ئەگەرە. لە برەوە پێویست ناکە ئێمە خەڵکی پێ بترسێنین. بەڵام ئەو هۆرمۆنەی کە دەریەکە پرۆجسترۆنە ئەعرازی سلبی خۆی هەیە بۆ نمونە عادەکان کەمەکاتەوە چونکە ئەمە جۆرێکە حتا لە عیلاج وانەی کە خوێنی عادەیان زۆرە سوڕی مانگانیان بە شێوەیەکە کەیتر نەخۆشەکە ناڕەحەتەکە یاخود بۆ ئەوانەی کە بە شێوەیەکی ناڕێک و پێک سوڕی مانگانیان نیە بە یعنی دایمە پاک و پیسن یاخود بۆ ئەوانەی کە ناوپۆشی ڕەحمیان بەبێ سەبەب ئەستورە بێ و لە تەسیری بۆ ئی کە ئەمە ڕوونەیاتەوە ئەتوانێت ئەم دەستگایە دانێ تا حدێکی زۆر ئیسفادەی لێکرێ ینی هەندێک جار بەدیلە بۆ لابردنی ڕەحم بەڵام بە مەرجێک ژنەکە مناڵی نەوێت چکە ناکرێ ئێمە وەکو چارەسەری نەزیف بەکاری بێن و ئەو بەتەمای سک بێ. بەڵێ. بە شێوەیەکی گشتی ئەو side effect انەی کە لە پرۆجسترۆنا ڕوئەیات لەمانە ئەبێ هەندێ جار هەستەکە ئافرەتەکە تۆزە بەر مسەڵانی ئەستورە بێ لە بەرەوەیە کە عادەکانی بە زۆری نات یعنی بە هەشتنی هەموو مانگی عادە بێ. بەڵێ دکتۆرە جۆرەکانی وەکو حەب کە مانانەیە و ڕۆژانە کەسەکە ئەبێ بەکاری بهێنێ ئایا ئەمە بۆ چ خانمێک باشترە و کێ گونجاوترە کە بەکاری بێنێ و ئایا زیانی لاوەکیەکانی چییە ئەگەر کەسێک بۆ ماوەیەکی زۆر بەکاری بێنێت؟ خۆی حەبی مەنع ئەتوانین بڵێین بۆ هەموو کەسێ لەبارە بەس بۆ کێ لەبار نییە؟ بەڵێ. بۆ کێ لەبار نییە؟ بۆ ئەوانەی کە بۆ نمونە مینی هەیە حاڵەتی نەخۆشی هەیە بۆ نمونە زەختی بەرزە. یاخود چەوریەکانی خوێنی بەرزە یاخود خوانەخواستە پێشتر سەڕەتانی مەمکی هەبووە یا کەسێکی دەرەجەیەکی سەڕەتانی مەمکی هەبووە یاخود بەکاری هێنا بۆ نمونەوانی کە شەقیقەیان هەیە یا لەگەڵ حەبەکە هەست بە سەرێشێکی زۆر ئەکات و ئەمەش کە شەقیقەیە بەهۆی حەبەکە و ئەزانرێت کە شەقیقەی هەیە. لەوانەیە حاڵەتی تریش هەبێ بەس بە شێوەیەکی گشتی ئەمانەن یاخود یەکێک ئەڵێ من ناتوانم بیرم نییە هەموو شەوێ بیخۆم چونکە بە خراپ بەکارهێنانی حەبی مەنع زۆر مشکیلەیە هەم سوڕی مانگانەی تێگەیە هەم سکەکە بەسەریەوە. بەڵێ دکتۆرە باسی ئەو جۆرە حەبەت کرد کە بۆ کاتی emergency واتە کاتێکی کتوپڕ کە بیەوێ ڕێگری بکات لە دووگیانیەک دروست ببێت ئایا ئەمە ئەکرێت خانمێک هیچ جۆرە بەکار نەهێنێ و جار جار ئەگەر هەستی کرد شتێک ئەبێت ئەمە بەکار بێنێ یاخود ئەمە خۆی زیانی هەیە و نابێ بە شێوازێکی وا بەکار بێ؟ وەڵاهی نابێت چونکە تۆ ناکرێت لە مانگێکا دوو سێ جار ئەمە بخوا چونکە وەکو بۆم ڕوونکردنەوە بڕێکی زۆر هۆرمۆنی تایە ئەسترۆجین و پرۆجسترۆن لەبەرەوە ئەمە تەنها ئەگەر جارێک لە مانگێکە یاخود لە چەند مانگێک جارێک ئەمە بەکار بێنرێ okay بەس ناکرێت لە مانگانە بەسن سێ ڕۆژ جارێ هەفتەی جارێ ئەم حەبە بخوا. بەڵێ دکتۆرە شێوازەکانی تری ڕێگریکردن لە دووگیان بوون ئایا شێوازی چیمان هەیە و ئەو شێوازی کە پێوترێ مەنعی تەبیعی یاخود سروشتی ئایا ئەمە تا چەند ئەتوانرێ بەکار بهێنرێ و ئایا ڕێژەی سەرنەکەوتنی چەنە کە بێتە هۆی ئەوەی کە دووگیانی ڕێژەی سەرنەکەوتنی زۆرە یان ڕێژەی فەشەلی زۆرە بەڵام خۆی ئەم بۆ کێ باشە بۆ خاستان یەکێک کە تازە زەواجی کردووە چونکە خەڵکی ئێمە لە بەکارهێنانی شێوازی مەنع ئەترسێ وە ئەزانێ ئەگەر ئافرەتێک کە تازە شووی کردووە ئەگەر مەنعێ حەبی مەنع بەکار بێنێ یاخود لەولەب دانێ یاخود دەرزی مەنع لە خۆی بات ئەمە وای لێکا ڕەحمی وشکە بێتەوە جارێکی کە سک ناکات و ئەمە هەمووی خەتەریاتی بۆیە زیاتر پەنا بۆ ئەمە بن چونکە حەب مەنعی سروشتی بۆ یەکێک باشە ئەگەر سکی بوو زۆر زۆر مشکیلە نەبێ بۆ چونکە وەکو وتم لە وڵاتی ئێمە مناڵ لەبار بردن مەمنوعە لەبەرەوە بێ ئەوە بات بەرچاوی ئەگەر بچکە ژن هەیە من سکم بەشێتە بم یاخوانە ڕێگەیەکی بەهیچ نابێ ئەو کەسە ئەو مەنع بەکار بێنێ یعنی دایمە من هەموو ژنێکم مناڵیە بێت لەسەر هەفتەکە ئەیبینم و ئەڵێم بەتەمای مەنعی چیت؟ کە ئەڵێم مەنعی سروشتی ئەڵێم ئەگەر سکت بێتەوە تا چەند پێت ناخۆشە تا چەند مشکیلەیە بۆ تۆ چونکە ئەگەر زۆر مشکیلەیە بۆ تۆ مەیکە ئەوە مەکە دوایی نەخۆت تووشی ناڕەحەتی کەو نە دکتۆرەکەشت ئیحراج کە چونکە هیچی پێ ناکرێ بۆت. بێگومان. بەڵام بۆ یەکێک کە تازە بووک و تازە شووی کردو ئەگەر سکی بوو یان مناڵێکی هەیە ئەگەر سکی بوو کێشە نییە هەرچەنە بەتەمانین بەس زۆر کێشە نییە okay بەڵام بۆ ئەو کەسانەی کە یعنی نایەنێ مناڵی بێت تکایە بە مەنعی سروشتی بەکارنێنن. بەڵێ دکتۆرە بێگومان باسی ئەوەت کرد کە. هەندێک کەس کە شێوازێک لە شێوازەکانی ئەم ڕێگریکردن لە دووگیانی بەکارهێنن ڕەنگە پێی ناڕەحەت بێ، پێی ئیزعاج بێ. ئایا ئاساییە کە خانمێک شێوازێک بەکارهێنرێ بڕواتە سەر شێوازێکی تر یاخود ئەو شێوازانەی کە بۆ ماوەی چەند ساڵێکە وەکو ئەو دەزگایانەی کە دانرێت ئایا ئاساییە کە خانمەکە بڕیاری یا وازی لێ بێنێ هەچ کاتێ بێت لا ببرێت و خانمەکە هیچ گرفتێکی بۆ دروست نەبێ؟ هەموو جۆرەکانی مەنع هەموو جۆرەکانی مەنع زۆر ئاساییە ئەو ئافرەتە وازی لێ بێنێ بەڵام لە کەیا وازی لێنێ یعنی بۆ نمونە دەرزی مەنع خۆی بۆ سێ مانگ ئیشەکە وەکو ڕێگری کردن لە مەنع بەس خۆی تا شەش مانگ ئیشەکە لەسەر جەستە لەبەرەوە ئافرەتێک کە وازی لە دەرزی مەنع هێنا بەتەما نەبێ یەکسەر مانگی دوای ئەوە سکە بەڵام یاخود ئەکە لەولەب لە باز زۆر اعتیادیە مانگی داهاتوو یەکسەر سک بکە یعنی بەس ئەوەنە ئاگای لێ بێت کەی لای ئەبات و بەتەمای چیە پلانی چیە لە لابردنەکەی پلانی سکە ئۆ okay پلانی سک نییە ئەوێ بزانێ یەکسەر بە دوای چی بەکارەهێنێ یعنی ناکرێت تۆ ئافرەتێک حەبی منع بەکارەهێنێ لە پڕ بیوەستێنێ چکە سوڕی مانگانەکانی تێک ئەیا یاخود لەولە بی هەیە وەنیە ئەو لەولە بە ئەگەر بێت و پێش دوو ڕۆژ یان سێ ڕۆژ حتا لە ماوەی هەفتەیەەکە ئەگەر بێت و لە ماوەی هەفتەیەەکە ئەو بڵین ئەو شتە ڕووی یاوە کە ئەگەری سکی هەیە لە ماوەی هەفتەیەکە ئەو کۆرپەلەی کە دروست بووە هەتا ئەگاتە ناو ڕەحم هەفتەیەکی ئەوێ تۆ ئەو لەولەبە کە لا ئەبەی هەرچەنە خۆی ئەو لەولەبە لە جێی خۆی با بڵێن التهابێکی پاک پاک دروست دەکات التهابێکی پاک دروست دەکات ناڵێ سک دروست بێ بەس ئەگەر تۆ لات برد ئەگەر هەیە ئەو التهابۆنە بە قوت نەبێ کە دروستی کردووە طبعا کە ئەڵێم التهاب التهابێکی پاکە و هیچ زەرەرێکی نییە کە لا بێ ئەگەری هەیە یەکسەر ئەم سکە دروست بێ بۆیە بێ بزانێ لە کەیا لا ئەبرێ و لە کەیا ئەیگۆڕێ بە مەنعێکی کە و مەنعەکەی تری چییە کە دایانێ؟ بەڵێ واتە هەموو شێوازەکان پێویستی بە ڕاوێژێکی باش هەیە لەگەڵ پزیشکی ژنانەکەی خۆیان کە بزانێت چی بە هەمان شێوە یانی تۆ نەخۆشێک یە دەرزی مەنع لە خۆی ئەیا لە نیوەی عادەکەتی لی ئی مانای نیە تر بێخەم بێ چونکە پێشەوە مەنعی نەکردووە یا لەولەوی بۆ دانی سێ چوار ڕۆژ پێش ئەو شتە ڕووی یاوە ئەو شەو شتە ڕووی یاوە ئەگەری هەیە مناڵەکە دروست بێ بۆیە عەفو بۆ لەولەب دانان هەتا هەفتەیەکیش کە دایانی ڕێگرە لە دروست بوونی سک یان حتا یەکێک لە شێوازەکانی مەنعی کوتوپڕ دانانی لەولەبە یعنی ئەگەر ئەم ئافرەتە ئەو شتە ڕووی یا و نیزانی چی بکات کە حەبی مەنعەکە کە ئەڵێنی کوتوپڕە زۆر زۆر جێی سیقە نییە دانانی لەولەبێک لە ماوەیەکی دیاری کراوە ڕێگرە بێ لە سک. بەڵێ واتە ئەوەش ئەتوانرێت وەکو وەکو بەڵێ حاڵەتێکی کتوپڕ بەکار بهێنرێ. بەڵێ دکتۆرە باسی ئەوانەمان کرد کە ئەم حەبانە و ئەم شێوازانە هەمووی بەکارێن بۆ ڕێگریکردن لە دووگیانی ئەگەر بە کورتی باسێکی ئەومان بۆ بکەیت کە ئەو حەبانەی کە بۆ ڕێگریکردن لە دووگیانی بەکارێنن بۆ هەندێک حاڵەتی تری نەخۆشی بەکار ئەهێنرێت کە ئەمە چارەسەرێکی باشە و پێویستە بۆ نمونە کچێکە کە هاوسەرگیری نەکردووە بەڵام بەهۆی گرفتی هۆرمۆنات یا هەر گرفتێکی تری تەندروستیەوە بێ پزیشکی ژنانەکە ڕێنمایەکە کە بەکاری بێنێ بەڵام ڕەنگە ئەو بترسێ لەوە ئایا لە چ حاڵەتێکە ئەتوانرێ ئەم حەبانە سوودی لێ بینرێ بۆ شتێکی تر و ئایا تا چەند سەلامەتە و هیچ گرفتێ بۆ ئەو کەسە بۆ ئەو کچە دروست ناکا؟ خۆی بزبط یانی ئەم عیلاجانە لە بەرەی هۆرمۆنات تیتایە یانی ئەتوانرێ بۆ نەخۆشی تر بەکاربێنرێ بۆ نمونە تێکچوونی سوڕی مانگانە یاخود بوونی کیس لەسەر هێلکەدان ئایا کیسی کیسێکی تەنها بێ و کە قەبارەی گەورە بێ یاخود فرەکیسی بێ فرەکیسیەوەی کیسەکان زۆرن بەس حەجمیان بچووکە کەمە هۆرمۆنات تێگەیە لەم حاڵەتانە حەبی مەنع چ ئافرەتەکە گەر شووی کردبێ یان شووی نەکردبێ بەکار ئەهێنرێ و بۆ ماوەیەکی هەندێ جار درێژەش ئەکێشێ یانی بۆ نمونە بۆ یارمەتیدانی چاکردنەوەی هۆرمۆنەکانی بۆ مەسەن بۆ موو بێ بۆ زیپکە بێ یاخود سوڕی مانگانەی تێکچووە لەم حاڵەتانەیە بەکارەهێنرێ بەڵام ئەوەیە بێت پزیشکەکە تیگەێنێ چونکە هەندێ جار نەخۆشەکە وا ئەزانێ دکتۆرەکەی نەیزانیوە کە کچە بۆی نووسیوە یاخود لەبەر سەبەبێکی کە بۆی نووسیوە کە ئەوەڵاڵە من بۆ ئەمە نەهاتووم لەبەرەوە بێت تێبگەیەنرێ یاخود حتا گەر ئافرەتێکی جاری وایە یەت سوڕی مانگانی تێکچووە کە تەکیدی مشکلەکەی چیە بۆی ئەنووسی ئەوەڵاڵە دکتۆرە من خۆ بەتەمای سکم تۆ حەبی مەنعم بۆ نووس ئەڵێ کاکەمە بۆ ماوەیەکی دیاری کراوە بۆ ئەوەنە مانگ ئەمە بەکارێنی تا سوڕی مانگانەت ڕێکە بێتەوە دوایەوە وازی لێ هێنی. بەڵێ دکتۆرە خاڵێکی تری گرنگ ئەو خانمانەی کە حەبەکە بەکارێنن بۆ ڕێگریکردن لە دووگیانی وتت هەندێک جار گرفتی ئەوان هەیە کە ناتوانێ هەموو شەوێ بیخوا یاخود ئەگەر بە مەبەستیش نەبێ بیری چووبێتەوە کە بیخوا ئایا لەو کاتە ئەبێ ئەو خانمانە چی بکەن باشترین شت چیە کە لەو کاتەیا بیکات؟ خۆی ئەگەر وەختێکی دیاری کراو دانێت کە ئەو حەبەی تیا بخوا بۆ نموونە شەوان دانێ ئەبێت داینێ مەسەلەن لە سەعات نۆ لە سەعات نۆ بیخوا شەرت نیە نۆی نۆ و یەک دەقە نەبێ بەس مەبەستم لە ماوەیەکی مەسەلەن لە نۆ. بۆ 9:30 تر ئەمە کاتی حەب خواردنەکەیتی. ئەگەر سوتفە لە بیری چوو یا لە ماڵەوە نەبووە ئەو شەوە کە لە بەردەستیا نەبووە، بەیانی کە هەستا لە خەو یەکسەر بیخوا، کە ئەو حەبەشی خوارد ئەوە هی پێشووە خواردوێتی، بەدیلی ئەوەی شەوی پێشووە خواردوێتی، لەبەرئەوە بێ کە گەڕایەوە شەو حەبێکی تازە بخوا. بەڵام ئەمە ئەگەر هەموو جارێ چەند جارێک دووبارە بێتەوە وای لێکا ئیشی خۆی نەکا ئەو حەبە. دکتۆرە ئەگەر ئەم خانمە زۆر ئەم حاڵەتە ڕووبات یاخود بۆ چەند ڕۆژێک بیری چوو بێ ئایا ئەمە ئەبێ سەردانی پزیشکەکەی بکا و ڕێگایەکی تری پێ بڵێ بۆ ئەوەی کە. بەدڵنیایی بەدڵنیایی ئەگەر هاتوو زۆر لە سک ئەترسێ بەدڵنیایی. بەڵێ زۆر سپاس دکتۆرە بۆ ڕێنمایەکانت زۆر بەسوود بوون. بە هیوای ئەوەین کە هەر خانمێک ویستی کە پلانی خێزانەکەی خۆیان دانێن گرنگە کە سەردانی پزیشکەکەی بکە بۆ ئەوەی کە بە شێوازێکی باش و تەندروست شێوازی ڕێگریکردن لە دووگیانێکی بۆ هەڵبژێرێت و بە تێگەشتنی خانمەکەش و بە ئەو شێوازە بێ کە لەگەڵ شێوازی ژیانی ئەو یاخۆ لەگەڵ تەندروستی ئەوە گونجێت. کلینیکی ڕۆژێکی نوێ کۆتایی هات خواتان لەگەڵ.